سلاوتان لبه هاوران کاتتان باش رز و خوش ایستین بورسی کرده لکردستان یا لدروی کردستان با امزارا باسک لتکسی ده که مزرر و زیانی تکسیکان سیر لکردستان با چی او سهرانا تکسیکان زور تیک دستن و زور خراب دبن و بزمنری سهرکان یا صوتی نخوشا باسک لو ده که این توش به دیار معنی و دانیش زور سپاس تکین اگر لایک و کومنت کن یا خود هر چی خواهن تکسی بای بنی رب رو سا شاخوان پیامی با تایب زنین چه شما با چی اونده اتومبیل تاکسی لە کوردستان ئەوەندە ماندووە ئەوەندە هیلاکە ئەوەندە بێ بزوێنەرێکی بیکاشۆیە کە یەکەم شت شوفێر کەم تەرخەمی ئەمە بەس تەنها بۆ ئەوەی کە تۆ بزانی برای بەرزم کەم تەرخەمی لە ڕووی ئەوەی کە ئیحتمام بە بزوێنەرەکەت نادەین بزوێنەری سارەکەت ناشۆی تەماشا کەن سەکسو سمبای بینن دێکەنەوە بزوێنەری سارەکانتان بشۆن بەجێی ئیس کەسێک مەکەن لە ئەوروپا ناقص 16 و ناقص 17 بزوێنەری سارەکانیان دەشۆن هیچ چێشێک بێت و ڕۆنی خراپ تێ بکەین سوری کم بتن یاخود کوالیتی رونه که باج نه خو اسا ماسی مری شان کرتا آلمانی ماسی مری درن آلمانی هم مود بکام بیت آلمانی هر آلمانی ویرانی کده برای برزم دبی تو تاکید بی او شونه کرونی لته دکی دبی دلنیا بی لوی کرونه که آلمانی اما کم دا شوفری برست کایا اما وکو بوی که اشتکان ساکن نو راس کنه والله ستا افتای لکردستان رقم سارکه خو لبنه او دا معنی سارکه دزرا دەستێ مەرکزی سدەری زاری هاتو رقمی سارەکەت دەبێت لە بەرکەی زۆر شوفێران دەیە من ئەو گلەیە ملتان هەیە رقمی سارەکەی لە بەرنی ئەو یەکەم دوام تا ئێستا شوفێر نازانی چ قیاسێک ڕوونی تێدەکەدەر چ ڕووناکە تێکە وەڵا ئێستا دانیشتم وەسڵت تەبی لە چ کاتێک چووی سەعات چەند چووی چ ڕووناکە تێکە دیا وە کوالێتی ڕووناکەی چۆنە ئایا کە دەبێت دەڵێ ئەڵمانیا زەمانەتی هەیە ئەڵمانیا دەتوانێت مدیری شەرکەت پێنشاندە دەتوانێت تەسویری ئەڵمانیا پێپشاندە ئەگەر نا خۆمێش ئێستا دەتوانم ماسەشی مەڕی بینم و مێد ئین جێرمەنی مەنزەرێک ماسی بینم نووسە مێد ئین جێرمەنی ئەوەشتەشی ناو بزوێنەری سارەکانیان سایق تەکسیەکان ئەو هایە ئەگەر تەماشا بکەی سەدا هەفتای لە کوردستان ئەو هایە بۆچی ناو بزوێنەری سارەکان ناو بزوێنەرەکان ڕەش دەبێت لەبەر چی ڕەش دەبێت لەبەرەوەی برای بەرزم ئەوە ڕوونە پەیدا دەستێ باسی بەنزینم لۆ نەکەی چوچی دڵنیاییەوە سارە هەیە دێت تێکوانە ڕوونی باش دەدەکا ناو بزوێنەرەکەی زۆر زۆر خاوێن و زۆر زۆر ڕێکوپێکە ئەوە هەموو ڕوونە پەیدا دەستێ ئێنجا چاوری ڕوونەکەشتەوە ئێنجا خۆ بار بری ئەڵمانیا با هەر دیعایەت لۆ بکە با هەر قەتعەت لۆ بەدارەوە کە با هەر پارەت بداتێ با هەر سەفەری توو چاپ بکە وچێت و ماڵی خەڵکت وێران کرد ئیسپادەی سێت و گوناحبار دەبێ ئاگەدار بە ڕوون گۆڕی بەڕێز تۆ برای منی تەماشا کەن ئەو ڕوونەکەی باش نەبووە هەر ڕوونی خراپی تێکردیا ئەگەر تەماشا بکەی دیشلەکانی ئەها چۆن خوراوە دیشلەکە ئێستا ئەوە تیش بووە ئەوەش خوراوە ئاگەدار بە دیشلەکانی خوراوە کاتێک کە دیشلەکانی دەخورێ بڕۆت پاشتە کاتێک کە دیشلەکانی دەخورێ چ دەکا سلفی لێ دەل لەگە سلف لێدانێ یەکسەر ئەو دیشلیە فەل دەکە لەسەر ئەو زنجیرە کە فەری کرد سەنتەرەکەی واتە تایمەکەی تێک دەدا کە تایمەکەی تێکدا وەلف و پستن لێک نزیک دەبیتەوە باشە ئەو کاتە ئێستا دەیکەمەوە ئەو هاوێران دەبێت ئەگەر بێت و ڕۆنی باشە تێکرد بە ئەگەر بێت و سەوتی بزوێنەرەکەت ناخۆش بوو بەهات بە لای ئەو برابرێزانەی کە فیتەرن لە سناعی لە ناوسە پیشەزازەکان چات کرد بە ئێستا تووشی ئەوی نەدەبووی بزوێنەرێکی بکڕیت بەڵام لەوەر چاوتان تەمەشاکەن پێدا دەڕۆین هەموو سەبەبەکەی ڕوونە ئەوە تا ڕوون وشک بووە خوراوە هەر هەمووی خوراوە ئەوە ئاو نەسەناوی ئەو ڕوندە سەناوی ئەها یەکسەر خوراایە لەبەرەوەی سەوری ڕوونەکەی باش نییە تاکید دەچم بە ئەڵمەکەمەوە تەماشاکە بسم الله تەماشای ناو مەشینەکەی کە بسم الله تەماشاکە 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 کەوەرەکێکە زێوەل پەکان وەرە ئێرە وەرە لە زۆانی شایندە لەو لە لە کاکتۆ تەبعەن ئەگەر ڕوونی باش بەکاربینی بەنزینی باش بەکاربینی ئێستا ئەو وەلفانە ئەو هانە دەشکا یەک دو سێ چار پێنج وەلف پێنج وەلفت نەدەشکا باشە ئینجا وەلفەکە لێرە جیر نەدەبووە ئەوە لە ئەسنای ڕۆیشتن وەلفەکەی پسای لێرە جیر بیتۆ تازە ئەو کەوەرە بە حیاتی چانابی کە کەوەرەکە چانابی مشکلی نەدەتوانین کەوەرەکە دەبین هەموو هۆکارەکەی ئەوەیە شوفێر تۆ کەم تەرخەمی لە بۆ 10000 دیناری 10000 لۆ بگەڕێتەوە وەڵا تەکسیە نیتم و نازانم چی 10000 لۆ بگەڕێتەوە برای بەڕزم زەرەر ئەو 10000 کە دەگەڕێن جیفان نا ڕوونەکی دەکەم مانگێک لەسەر ناڕۆم شەش مانگ لەسەر دەڕۆم بەڵام کواڵیتی ڕوونەکەی کە دڵنیام کە ئەڵمانیە باشە ئەوە کەوەرەکەمان دامە نافڕێدا باشە تازە و کەوەرە بە کەلک نما برا میکانیکان دەزانن فڕێماندا باش کەوەرەکمان لۆ بینە دەتوانین سارەکە لە ساکەین بەڵام وەرە تەمەشاکە وەرە تەماشاکە چ لە سارەکانی کوردستان دەکەن هەم سایق هەم ڕۆنی خراپ چ لە سارەکانی کوردستان دەکەن ها چۆن ئەو وڵاتەتان وێران کرد بەس نە لە قەبرتان دەسن نە لە خواشتان دەترسن نەعوذ بیللا لە خواتان ناتسن لە قەبرتان ناتسن ئەو وڵاتان وێران کرد ئەها ئێستا ئەمە چ بکەین پستنی بگۆڕین کەوەری بگۆڕین و وەلفی بگۆڕین و کاسکێتی بگۆڕین و بەگنی بگۆڕین و بێرنی بگۆڕین چ ماوە ئەو قەبیلکەمان لۆسیە بڕۆ شوفێری بەرز سایق تەکسی بەرز ئەها تەماشاکە تەماشاکە
والله والله او زي كي دياره انا كبري له خويا هاشتنا ها زي كي دياره ها زي كي دياره ولف كل يداتي ها مشاكنها ويا اها او ولف كاني باكو تاي بي بينم هو كاركي با ديرك بركمو شوفي سري راد تركينا كاتول بانيا او يقل زر ركاني كاسكي دستو شوفي هروني خرابتي دكاتا او يقل زر ركاني طبعا مشنكه بعب ورقه هجد ورقه لو دوري دبي تو هجد ورقه داني کابزانم سالی دوازده زارونی دگوری دوازده دیب لوا خود بجرو دکاته سن 120,000 بعض ماشین کد بیک سالی تکسو دکه عب ورقه تقسیم سر دوازده که بزنند سن سالان اتو با پنج سالی ده هزار کمتر تا دکه با پنج سالی پاره ماشین کد پنج لونا گرته یک زار که کد سم رونه چی باشه دکه مواز بینه لور زیلی آو تفرمو آو عب ورقه استا اما باو کوری آو ماشینی دادن باشتر نبود لسر جیفان با لبوم معلوم دال صرف کرد با بد دوای کری خانه کری کار با باشتر نبود من تصویر کنم تنها بو وی همش تکان ساکن برای رون گور کن برای منن فی تر کن برای منن تو زار کن رون یانگو هر برای منن بله زور غلط تیگشتم دمیش تکان ساکم لکرستان دمیو کرستان برای پیش بام لروی مکانیک و دمیو جینگای بپارزم دوکالی سعره نکه دمیو پیت بله من در رونی خراب پیلوتی مکا کاکا ویرام با خالق جیفانی بطل با آوتان پی بله پرسیاری سر دنیا جواب دادن و که دتوانی بدروش بی جواب دهی ولی من پرسیاری ناوگوره که تن نتان اندروی لگل کنن اگر تو زاری اگر وکالت رونته اگر فیتری اگر مکانیشی اگر هستی چی پرسیاری ناوگوره که خوا ازانی نه واسطه نه از با آن پیک داده میشکت پیک داده از حتی ل دنیای شتی خراب مده خالشی حتی ل دنیای رانی خراب بنای آلمانی مده که بزن رکان تیک نسیو چی دیگه زرر من نمیم بدستی خومن زرر ل خومن ندهیم آواز دبی لامو دوا وسط شاخوانچی لرگه تیپی گویی جواب جیب که دنیال من که سرتا تماشا کن لکردستان اما با زور بزنن ری بکار دینی از کامنت ملو منوسا آواز کسی چی ولاته چی دیگه نیه هر کرده بکار دینی لگر رزم تماشا کن باهوی چی باهوی رانی خراب باهوی آواز که شوپر کم ترخمه باهوی آواز بیانیان تاقتی نیسته رات رکیب کاتو باهوی آواز لبود 10,000 دیناری کمتر رانی کمتر دادکا مچنی چی اوها پیدا کردن استا او بزونره که لبرد اسما تماشا کن ماشاءالله ماشاءالله او بزونره که لبوم کریه تماشا کن لای سر رف شاندو کک تماشا کن او بزونره که او نویتی تماشا کن آها استا دلنیاد دکمو اگر شوفر کم ترخمیم که او بزونره دیتیا او ایشی که دیا برای برازم او نوی نو لالونی نیا نو کارتونی نیا لشریکش لما ناتیا او چندی سال لاروپای ایش دکا بلام سارکل اروپا مدلی نماوا بزنن سارکل مدلی نما سارکل راوستا براوا مچنو گیرکان لبوم روان کد دوباره ملیره به کاری دنینو او بزونره ل اروپا مدلی نماوا او زناوی او خاونه و سن سال ل اروپا ایج دکا بلام بهوی او ک شوفر کم ترخمه با بس من هدفم سیل او تصویرانه او تارونه کوم لو هینای همو دنیا دورم لیدا د توانه به بلګه بیسلمانم ک المانیا مدلی شرکت بین مبرانبری 15000 کیلومتر برو او ورات او رونیتیکا او رونتیک او زبا باب زنه رکد ناوی او هرش پیس بی ها تماشاکه استا خوانه کې ولا برانبرم دانشتیا تو بس بی بی عربه کار بینه پاش دو سال کې ورو یو نام شنه وه نه برو مشنه کې وسته کوم لوبینه ام پاره ته دمه بلان تو ناب زنه رکد ویران کړ دوا ها بو زوره ناب زنه رکد بو زوره ویران بو برای برزم تماشاکن د ته بی والله وسته رونم د زمانت شم دی کړه ته سیر کړ ویران کې د کاکا زمانت سیلو تو سرکت ویرانه زمانت لوتونیا او خاون شفره او شفره برزه خاونی او بزونره او سیاره که بزونره کرده دگورین او تال برانبرم راوستا و تصویره که عیدی خود تصویر توی بزونره سرکه توی یک سالی دیکش نو بزونره او حالی که بس بی بیار بکار بینه ها یک رونید که تیه که زمانت دنیا پاش سالش که گناه بزونره او پیز بیامونش نکه تیه تو عیدی من بس بی بیار بکار بینه اما رون کنه وای که اما بوای که لکردستان شتکان همون رخ خنه و بوای که بزونه سرکه ما اندازو تک نسی تنها تصویرانم لبر اونده رز خوش شویستم و تانه و کاتیش خوش